ئەوە چیەکەی هۆگر؟ هیچ. هیچ. مەشروبە خۆیت. ئەی بەڵێنی چیت بە مندا؟ ئەو مەشروبەم بەرە. ئەو مەشروبەم بەرە. هەیانە تو تەعقیبی من دەکەی؟ تەعقیبی تۆ ناکەم، مۆبایلەکەم بیرچوو هاتم مۆبایلەکەم بەرمەوە، تێگەیشتی؟ نا، تو لەبەر دەرکەی جێ لە من ڕادەگری، دەتەوێ بزانی من چ دەکەم و چ ناکەم؟ تۆ تووشی نەخۆشی نەفسی بوویت، واز لەو مەشروبە بێنە، هەمووی ئەو مەشروبەیە وا لە تۆ ئەکات. بەس ئەو مەشروبەم بەرە. مەشروبەم بەرە. نایدەم. هۆگر پێت دەڵێم ئەو مەشروبەم نایدەم. دەرم نایدەم. هۆگر ئەو مەشروبەم بەرە. دەرم نایدەم. داکەوە. وات لە دەست لە من بەرزکەیتەوە؟ ها؟ تۆ زۆر بێسفەتی. ئەوە سفەتەکەت بوو؟ هەموو عەشیرەتەکەت و عایلەکەت وازی لە تۆ هێناوە، سفەتەکەت بوو بەرامبەر من؟ هەمووی ئەو شتەیە وا لە تۆ کات. بێسفەت، بێسفەت، بیرێک لە ڕابردووت بکەرەوە. بیرت چوو؟ بیرت چوو چیم بە باوکم وت؟ هۆگر کوڕەکە. بەرە مامە. وەرە بزانە چت پێ دەرم. بۆنە پیسەی استغفر اللە یاڕەبی خودایە. کوڕی خۆم بابەکەی خۆم ئەتوو پێشان چەند کوڕەکی جوان بووی چەند ڕەوەشت بەرز بووی واللە لە جیهان شانازیم پێوە دەکرد دەمگۆ ئەوە زاوای منە بەس ئێستاکە واللە شەرمم پێیە تو زاوای منی بە قورعان دەچمە هەر جێیەکی باس باسی تووە دەرەوە زاواکەی عەباسی دیسان سەرخۆشە لە بن ئەو دیوارەی کەتێ لەو چایخانەی کەتێ کورە عەیب ناکەی کورە شەرم ناکەی یانی ئەتوو دەتەوێ تەک هەر جنێو ها بێیە سەر. مامە عەلەم لە خۆی قسان دەکەم کاوامە. خۆم بابی خۆم ئەتوو ژنت هەیە برای من ماڵی خۆت هەیە ئێستا کە پێم لێ ڕاست و ڕەوان ئەتوو بەتەمانی واز لەو مەشروبەی بینی؟ با انشاللە. یەعنی بەتەمانی جارێشکە ئیش بکەیەوە ئاگا لە ماڵ و مدارت بی؟ نا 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 نا. هەی سندالت لێ دێ نا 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 داسە دەرێمان لێ شەرمت لێ یەکی وەکو تو زاوای منی هەسە بڕ دەرێ هەسە داوەشێ زەلامە لێ وەڵا هەیان هەیان وەرە بزانم. بەڵێ باوکە کوا هۆگر بۆچی دەرت کرد؟ هۆگر نایە ببتە پیاو. باوکە تکایە تەداخولی بەینی من و هۆگر مەکە تکات لێ ئەکەم. کچەکەم زۆرم لەگەڵ هەوڵدە بە نیاز نییە ئەو مەشروبەی تەرک کا. باوکە من پێی تەرک ئەکەم. باوکە هۆگر لە حاڵەتێکی کەسێکی وەکو ئێمە نییە ئەو توشی نەخۆشی دەرونی بووە ئەو هەزار کێشەی لێ بەسەر هاتووە باوکە تکات لێ ئەکەم سەر مەخەرە سەری تکایە باوکە. کچی خۆم هەتاوەکو واز لەو مەشروبەی نەنی لەو حاڵەتە دەرونیەش ڕزگاری نابی. وانیە باوکە گیان ئەبێ بە خۆشی قسەی لەگەڵا کەم من خۆم ئەتوانم پێی تەرک بەم. نەخێر ناتوانی. باوکە ئەتوانم تکات لێکەم واز بێنە. ناتوانی کچەکەم زۆرم لەگە هەوڵدا دەڵێ ئامادە نیمە واز لەو مەشروبە بینم. باوکە من هەوڵی لەگەڵ ئەدەم من جیام و تۆش جیای. جواب دە من کچەکەم قسە هەزارە دووی بەکارە ئێستا پێم بدێ ئەتوو کامەمان هەڵدەبژێری ئەو سەرخۆشە یان بابی خۆت؟ باوکە گیان لەوە تێبگە تۆ باوکمی ئەو مێردمە هەردووکتان هەڵەبژێرم. کچەکەم ئەمن باوکتم لەوی زیاتر مەسڵەحەتی توم لێیە ئەوە سەرخۆشە خزم و کەس هەموو وازیان لێ هینا حاشایان لێ کردیە. باوکە گیان وا بە دەمی خۆت دەڵێی هەموو کەسێ حاشای لێ کردوە من ناتوانم حاشای لێ بکەم ئەگەر حاشای لێ بکەم ئەکەوێتە سەر جادە ئەو کوڕە شتێکی لێ بێ من شێت ئەبم. تەواو ئەمنیش دەڕۆم. ببورە. ئیتر بەسە من وا چمە تاوان باشە مەشروب نەخۆیتەوە نەچی مەشروبیش بکڕیت. باش. خوات لەگەڵ.